لە درێژەی کار و چالاکیەکانی ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی و بە تایبەتتریش بەشی پەروەردە و بانگەواز بە پێویستمان زانی کە خولێک بۆ کادیرانی سنوورەکەمان ئەنجام بدەین لەسەر چۆنیەتی کارکردن و کاری بە کۆمەڵکردن و ئەم جۆرە خولانە بە گرینگ ئەزانین بۆ بەرەو پێشبردنی توانای کادیرانمان لە سنوورەکە چونکە وەک دەزانین کە ئێمە لە کۆمەڵە کۆمەڵە کەسێک هەیە کە شەونخونی ئەکا کار ئەکا لە پێناو گەیاندنی بانگەوازی ئیسلامی بەڵام پێویستە ئەو کارکردنە بە شێوازێک بی کە شێوازێکی بە کۆمەڵ بی شێوازێک بی بە شێوەیەکی ڕێکخراو بی بە شێوازێکی زانستی بی بە شێوەی هەڕەمەکی نەبی. ئەمڕۆ لە خزمەت خوشک و برایانی ئەنجومەنی خەلیفانین بۆ پێشکەشکردنی بابەتێکی ڕێکخراوەیی پەیوەندیدار بە چۆنێتی پەرەپێدانی کاری بە کۆمەڵ و کاری بە تیم و کاری بە گروپ. ئەم بابەتە بابەتێکی گرنگە بە تایبەتی کە ئێمە لە سەروبەندی خۆئامادەکردنین بۆ هەڵبژاردنەکان، کادیرەکانی کۆمەڵی ئیسلامی پێویستیان بە ڕاهێنان هەیە بۆ چۆنێتی ئەنجامدانی کاری بە کۆمەڵ، چۆن ئیشەکانمان زانستیانە بێتن، پیشەییانەتر بێ، بۆی بەرهەمی باشترمان هەبێ. من بابەتێکی گرنگم لەسەر تیمی کار بۆ ئامادە کردوون و ئامادەبووانیش بە خۆشحاڵیەوە وەڵامگۆیەکی باشیان هەیە بۆ بابەتەکە و هیوادارین سوودی هەبێ بۆ هەموو لایەک.